ساڵە لەگەڵ یەکەم بەفربارین خەڵک ڕوو لە ئەو شوێنانە دەکەن کە بەفری لێ باریوە، ئەمساڵیش ئەمە یەکەم جارە لە شاخی ئەزمەڕ و گۆیژە بەم ڕێژە زۆرە بەفر دەبارێت، بۆیە خەڵکێکی زۆر ڕوویان لە شاخی ئەزمەڕ و گۆیژە کردووە لەگەڵ خۆیان و خێزانەکانیان کاتێکی خۆش بەسەر دەبەن، با بچینە لایان بزانین ئەوان لەسەر یەکەم بارینی بەفر بەم شێوەیە چی دەڵێن. بەهۆی بارینی بەفرەوە هاوڵاتیانی سلێمانی خۆشحاڵی خۆیان دەردەبڕن و سەردانی شاخی گۆیژە و ئەزمەڕ دەکەن، بەشێکیان دەستیان لە ئیش و کار هەڵگرتووە و هاتوون تا فریای چرکاندنی وێنەیەک بکەون لەگەڵ دیمەنی جوانی بەفربارینەکە. وەڵای لە ئیش دەستمان هەڵگرت، لە ئیش بووین دەستمان هەڵگرت، بەفر باری دەستمان هەڵگرت، هاتین بۆ ئێرە وتمان هەچین بۆ ئێرە یەک دوو ڕەسم بگرین و بڕۆینەوە تر. جەواکەی زۆر خۆشە. من دەگەڵ دایک و باوکمان هاتم بۆ ئەم شەڕە بەفرە، جەوێکی زۆر خۆشمانە. وەڵا لە فەیسبوک زانیمان. وەڵا دەستکێشەکەی ترم خوشکەکەم لێی سەندم. دەستت نەتەزیوە؟ نەوەڵا. تەنها لە سلێمانییەوە نا، بەڵکو گەشتیاران لە ناوچەکانی خوارووی عێراقیشەوە هاتوون بۆ سلێمانی و خۆیان گەیاندووە بە چیای سپی پۆشی گۆیژە و ئەزمەڕ و دڵخۆشی خۆیان لەگەڵ خانەوادەکانیان دەردەبڕن. ئێمە گەشتیارین لە بەغداوە هاتووین، لەگەڵ خێزان و ماڵ و منداڵدا هاتووین بۆ سلێمانی و دیمەنی جوان و سروشتی بەفربارینمان بەلاوە جوان و سەرنجڕاکێش بووە. هاتووین لێرە کاتێکی خۆش بەسەر بەرین و لەگەڵ منداڵەکاندا وێنەی یادگاری لەناو دیمەنی جوانی بەفرباریندا دەچرکێنین. لەمساڵدا ئەمە یەکەم بەفربارینە بەم ڕێژە زۆرە لە سنووری سلێمانی دەبارێت و بە تەواوی شاخەکانی سپی پۆش کردووە. هەر زووش هاوڵاتیان خۆیان و خێزانەکانیان کۆکردەوە و بەرەو شەڕە تۆپەڵ و وێنەگرتن خۆیان گەیاندە ناو بەفر و ترسیان ئەوە بوو وەکو بەفرەکانی پێشوو پێش وێنەگرتنەکە بتوێتەوە. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.